لە شەستەمین کۆنفڕانسی تایبەت بە نەخۆشیەکانی دڵ پسپۆڕ و شارەزایانی رووسیا باس لە کاریگەریەکانی کۆرۆنا بۆ سەردڵ دەکەن. دکتۆر ئەلێک ڤەدیمەڤیچ دەڵێت ئەو کەسانەی نەخۆشی دڵیان هەیە پێویستە چارەسەرکردنیان لەژێر چاودێری پزیشکی دڵ بێت. پەیوەندی نێوان کۆڤید 19 و سیستەمی دڵ ئالۆزە و پێکەوە گیرێدراون. ئەو گروپە لە خەڵک کە نەخۆشی دڵیان هەیە لەگەڵ توشبوون بە کۆڤید 19 باری تەندروستیان خێرا تێک دەچێت. ئەمەش ئەشێت بێتەوە کار بۆ ئەنجامی نەرێنی و نەخوازراو. ئەوەی بۆچی کۆڤید کاری دڵ ئالۆز دەکات ئەشێت زی مشتومڕ بێت، بەڵام ئەمە فاکتیکەوە ڕوودەدات. ئێمە ناتوانین بڵین کۆڤید نەخۆشیەکە تووشی دڵ دەبێت، بەڵام ناتوانین بڵین نەخۆشیەکە خانەکانی سی لەناو دەبات و بەس. بۆ یەو کەسانی نەخۆشی دڵیان هەیە و تووشی کۆڤید 19 دەبن، پێویستە چارەسەرکردنیان بە ڕێنمایی پزیشکی نەخۆشخانەکانی دڵ بێت. واتە هاو زەمان بە شێوەیەکی گشتگیر هەم چارەسەری نەخۆشی دڵ هەم چارەسەری کۆڤید 19 پێکەوە وەربگرێت. ئەم کۆنفرانسەی مۆسکۆ لەسەر ئاستی رووسیا لە ڕیزبەندی دووەم دێت. جێگری ناوەندی چارەسەرکردنی نەخۆشیەکانی دڵ لە مۆسکۆ پەیوەست بە پەتای کۆرۆنا مژدەیەکی دڵخۆش کردەدات. لە ماوەکانی ڕابردوودا زیاتر لە 700 نەخۆش لای ئێمە چارەسەریان وەرگرت. بەو پێی هاوکات نەخۆشی دڵ و پەتای کۆرۆنایان هەبوو. دیارە پەیوەندی هەیە لە نێوان سیستەمی دڵ و پەتای کۆرۆنا و بەزەقی ڕەنگی داوەتەوە لە نەخۆشدا. ئەم بابەتە بەردەوام لەژێر چاودێریدا دەبێت. هەتا تەواوی کارلێکەکانی نێوانیان ئاشکرا دەکرێت. ئەم پەتایە زیاتر دۆخی نەخۆشە بە ساڵاتچووەکان ئالۆز و دژوار دەکات. دۆخی ئەم نەخۆشانە ئەو کاتە بە تەواوی تێک دەچێت کە کۆڤید 19 پلەی گەرمی لەشیان بەرز دەکاتەوە. بەڵام خۆشبەختانە ئەم ڤاکسینە نوێیە کە لەلایەن رووسیاوە بەرهەم هاتووە سنوورێک بۆ ڤایرۆسەکە دادەنێت. بەم زووانە گروپی ڕیسک کوتانیان بۆ ئەنجام دەدرێت و دواتر کوتانی گشتی و سەرتاسەریش یەکێکە لە میکانیزمە باشەکان بۆ ڕاگرتنی پەتاکە و بەرگرتن بە بڵاوبوونەوەی. ئەو کەسانەی کە ڤایرۆسی کۆرۆنا باری تەندروستی هەراسان کردوون ئەو توشبوانن کە پێشتر نەخۆشیەکی تریان هەبووە بە تایبەت نەخۆشیەکانی دڵ. هەر بۆیە پزیشکەکان ڕێنمایی دەکەن ئەم نەخۆشانە لەژێر چاودێری پزیشکی پسپۆڕدا چارەسەری وەربگرن. رووسیا وەک یەکەم وڵات لەسەر ئاستی جیهان لە 11 ئابی ئەمساڵدا تۆمارکردنی یەکەم پێکوتی دژە کۆرۆنای ڕاگەیاند. تا ئێستا چەندین بەرپرسی باڵای رووسیا ڤاکسینەکەیان تاقی کردۆتەوە. وا بڕیارە لە هەفتەی داهاتووەوە کوتانی گروپی ڕیسک دەست پێ بکات. خۆشەوی محەممەد، کوردستان 24، مۆسکۆ.